کانی پێشمەرگە و بە سەرکردنەوەیان بەرز نرخاند و ڕانگەیان بە سەردانیکردنی وڵاتیانەوەندی دیکە ورە و باوەڕمان زیاتر بەرز دەبێت بۆ پاراستنی خاک و خەڵکی کوردستان. لە چوارچەوەی کار و چالاکیەکانی یادی دامەزرانی یەکێتی مامۆستایانی کوردستان لقی کەرکووکی یەکێتی مامۆستایان سەردانی هێزەکانی پێشمەرگەی کوردستانیان کرد و پاڵپشتی و پشتیوانی خۆیان بۆ ئەو هێزە قارەمانە دووپات کردەوە کە بە جانێکی خۆنەویستانەوە بەبێ جیاوازی بەرگری لە خاکی پیرۆزی کورد من خوێنبەخشین بوو. دواتر سەردانی ماڵی شەیدانمان کرد. چالاکی ئەم ڕۆژمان سەردانی بەرەکانی جەنگ بوو، ئەو تا هاتین سەردانی ئەم لیوایەمان کرد. کۆمەڵێ پێشمەرگەی قارەمان و نەبردمان بەسەر کردەوە و پەیامی مامۆستایانی شاری کەرکووکمان پێڕاگەیاندن کە پاڵپشتی کردنە، کە بەرز ڕاگرتنی بەرخودانی ئەوانە، قارەمانیەتی ئەوانە. لێرەوە دەستخۆشیان لێکەین، هیوای سەرکەوتنیان بۆ دەخوازین. لە کاتی پەروەردەکردنی قوتابیەکانە هەمیشە ئەویان فێرەکرێ، هەمیشە فێرخوازەکان فێرانەکەن کە هێزێک هەیە بە ناوی پێشمەرگە، کەسێک هەیە بە ناوی پێشمەرگە کە بەڕاستی دیفاع لە نم خاکاکە، دیفاع لە خاکی کوردستانەکە، دژی دوژمنان ئەوەسێتەوە. بۆیە پێیان ئەڵێین کە هەموو چین و توێژەکان پێشمەرگە لەبیر ناکەن. هێزەکانی پێشمەرگەی کوردستانیش وێڕای سوپاسگوزاری بۆ ئەو پاڵپشتی بەردەوامی چین و توێژەکانی کەرکووک و کوردستان تاکیدیان کردەوە تاوەکو پێشمەرگە لە سەنگەرەکاندا بێت، تێرۆریستان بە هیچ شێوەیەک ناتوانن خاک و ئاوی کوردستان گڵاو بکەن. پێشمەرگە شانازی بەوەی دەکاتن کە لە ناو خەڵک ئێستا یعنی خۆشەویستە و هێزی پێشمەرگە ئێستا ورەی زۆر بەرزە لە سنووری ئێمە، کە سنووری مەلا عەبدوڵڵا داعش زۆر دوورکەوتیتەوە. هیچ مەترسیەک لەسەر کەرکووک نەمایە، هەندێک جم و جۆڵی کەمیان مایەوەش بۆ بیسەرمێنن کە تەواجو دەچیان هەیە. ومە خەڵکی کەرکووک دڵنیا دەکەینەوە کە هیچ ترسێک لەسەر کەرکووک نەمایە و ورەی پێشمەرگە زۆر بەرزە و داعش بەرە و نەمان و لە ناو چوون دەچیتن. فەرماندەکانی هێزی پێشمەرگە ڕایانگەیاند هەرچەندە تێرۆریستانی داعش توانیویانە چەند پارێزگایەکی ناوەڕاستی عێراق داگیر بکەن، بەڵام لە سنووری کەرکووک هاوکێشەکە پێچەوانێ و داعش خۆی لە بەردەم ورەی پۆڵاینی پێشمەرگە ناگرێت و بەردەوام بەرەو لاوازی دەچن. هاوکار مستەفا، کەناڵی ئاسمانی کەرکووک. گۆرە نەزەدەندا میلیژنە 21 کەسێکی ئامادەکردنی ڕۆشنووسی دەستوور با کەناڵی کەرکووکی ڕاگەیاند ڕۆژی دووشەمەی